نەفس شێتە، ئەسپێکی شێتە، گازە گرێ، لەقە یاد و لە ڕوویەوە. ئەبێ لێغاوی کەیت. باشە کۆت و زنجیریش خەیتە قاچەکانی بۆی لەقە نەهاوێژێ. ئەبێ بەکاری بێنی لە تاعەتی خوا هیچیشی نەیتێ. باشە و حەزی لە نەزەرە. حەزی لە گۆرانی و ڕەقسە. حەزی لە کوفر و پێکەنین و فشقیاتیە. حەزی لە حەرامخۆریە. حەزی لە خۆڕازانەوەیە. حەزی لە ئیختیلاتی بەتاڵ و مەجلیسی هەوابازانە. حەزی لە ئەسواق و سەیرانەکانە. ئێ تۆ ئەمانەی لێ ئەسەنیتەوانێ بە شەو هەڵیەسێنیت بەم سەرمایە. دەستنوێژی پێ ئەگریت. بە ڕۆژ برسی ئەکەیت. چاوی پێ هیلاکەی پێ ئەخۆنیتەوە. گوێچکەتی پێ گرا گوێی پێ ئەگریت. ئێ هیچیشی دەریخوارد نایت. دە بێنە تەشبیە نەبێ. ئەسپێک بێنە لەو پەڕی قیمەی قوەتیا. هیچ شتێکی لەمانە مەدەرێ کە پێویستی حەیاتێتی. باشە بزانم ئەڕوا بارو بۆ بات. ئێ تۆ چۆن ئەو نەفسە ئاوا ئەڕەنجێنی ئەڕەتێنی هیچیشی دەرخوارد نایەیت. کەی ئەو مل بۆ دات ئەبێ ئەزیەتی کەیت بەردەوام لەسەر کۆنەیا بیت هەتا وردە وردە بەو غیدا ڕۆحیە ئارامە بێتەوانێویش ملەدە بۆت.